لێستادا لایەنە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستان لە ڕێگەی میدیاسیەبەرەکانیانەوە لە هەوڵی قۆرخکردنی خوێنی پیرۆزی شەهیدانی کوردستانن دەیانەوێت واپیشان بدەن کە زۆرترین پێشمەرگی ئەوان لە جەنگی دژ بە تیرۆرستانی دەوڵەتی خەلافەتی ئیسلامی شەهید بووە. ئەوەش مای نیگەرانی هاوڵاتیانی دەڤەری گەرمیانە. ئەو شەیدانی کەەوە لە دژ بە داعش شەڕیان کردووە پێشمەرگ ئەوان نەگشتی ڕۆڵی ئەم خاکەن لە پێناوی کوردستانە شەهید بوون. ئیتر بەنسبەتەوەوە هەمووی کوڕی ئەم خاکەی و ئەو شەیدە شەیدی هی کوردستانە، نەک حەزبوو نەک لایەنەکان. من وەکو کرێکارێک وەکو کرێکارێک یعنی هەر کەسێک شەهید دەبیار وەک پێشمەرگەیەک وەک خۆبەخشێک لە شەڕی داعشدا لایەنە سیاسیەکان نیانکەنە شەیدی خۆیان، چونکە ئەوان شەیدی هەرێمی کوردستان، شەیدی گەلی خاک نیشتمانی کوردستان. پێشمەرگە ئامادەیە گیانی خۆی کە بەبهاترین و پیرۆستترین شتەکە ئەیبەخشەی لە پێناوی ئەم کوردستانە لە پێناوی خاک و وڵاتە هیوادارم هیچ حیزبوو لایەنێک هیچ شەهیدێک نکاتە مڵکی خۆی. ڕێکخراوێکی تایبەت بە دۆز یەنفا لە دەڤەری گەرمیان هێما بۆ ئەوە دەکا کە ململانی لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان گەیشتۆتە ئاستێک کە خوێنی پیرۆزی شەهیدانیش داپەش بکەن. شەهید شەهیدی کوردستانە چی بوارێک بە چی دەبووە سەردەمی ڕژێمی بەعز بێ چ لەر سەردەمی ڕژێمەکانی پێشوو بێ و چی ئێستش کە دوژمنێکی سەرەکی سەرسەختی گەلی کورد کەویش داعش و ڕێکخراوی تیرۆریستیە ئەمە هەر کەسێک وە لەجێر لەژێر هەر بیر و باوەڕ و فکرێکا بێ ئەوە بۆ کوردستان شەهید بووە و شەهید شەهیدی خەو خاک و نیشتیمانەیە بۆیە بەداخەوە ینی قزێ بگێتەوەی کە لایەنە سیاسیەکان ململانی سیاسیان بگێتە ئەو ئاستەی کە شەهیدەکانی دژی تیرۆر و شەهید دابش بکەن بەڕاستی جێگای نیگەرانی و جێگای قبولیش نییە بۆی کە ئەو ڕۆڵە قارەمانانی گەلی کورد کە لە کوردستان شەهید دەبن ڕۆڵەی ئەم خاک و نیشتیمانن و ڕۆڵی ئەم وڵاتەن ناکرێت بە حزبی بکرێن و ناکرێت بەو شێوازە دەستکە بیریان نەبکە بەڵکووانن سەروەری هەمووانن.